قورئانی پڕ بەخشش ئەوەشی بۆ ئێمە حەل کردووە یەکێ بڵێم وەڵاهی نازانم چیان پێ بڵێم خوای گەورە سوڕەتی لوقمانی ناردووە پێویستیت بە خوێندنە کتێب حەز زۆر بخوێنەوە لەسەر پەروەردەی منداڵ باشە بەڵام ئەگەر هیچ دەست نەکەوێ بەس قورئانی پیرۆز کافیە هەرچی لە ناو کتێبی پەروەردەییدا هەیە خوا لە چەند ئایەتێکی کورت و پوختا بۆی باس کردوین سورەتی لوقمان خوای پەروەردگار دەفەرمێ وإذ قال لقمان لابنه وهو يعظه وەکو جەنابت لوقمانیش پیاوێکی خواناس و دانا و زانا بووە قسەکانی شایستەی ئەوەن بکرێن بە مەنهەجی خوێندن لە مینبەرا باس بکرێن جەنابت وەکو دایک و باوک گوێت لێ بێ کوڕەکەی دادەنیشێنێ و نەسیحەتی دەکا. خوا دەفەرمێ دە تۆش ڕۆڵ باوک و دایکی بەڕێز کە خوا مناڵی پێ بەخشی ئاوا نەسیحەتی مناڵەکەت بکە یعظه نەسیحەتی بکە فەرمووی یا بنیە ڕۆڵەی شیرینم هاوبەش بۆ خوا بڕیار مەدە دوای ئەوە خوای گەورە باسی دایک و باوک دەکا مەوعیزەکە دەچێتەوە دەستی لوقمانەوە یا بنیە جا سەیری قورئان کەن یەک وشە ئەبێ لەسەری بوەستی ڕۆڵە شیرینەکەم یعنی بەردەوام کە نەسیحەتی مناڵەکانتان کرد خۆشەویستان بەردەوام وشەی سۆزیان لەگەڵا بەکاربێنن ڕۆڵە شیرینەکەم کوڕە شیرینەکەم کچە جوانەکەم ڕۆڵەی لەبەر دڵانم ئا ئاوا نەسیحەتی بکە چونکە ئینسان فتح القلب قبل فتح العقل هەر کەسێک قسەت بۆ کرد ئەگەر دەتەوێت گوێت لێ بگرێ یەکەم جار دڵی بکەوە ئەمجا دوای قسە لەگەڵ بیر و هۆش و عەقڵی بکە مامۆستایانی بەڕێز لە باخچەی ساوایانەوە تا زانکۆ ئەگەر دەتەوێ قوتابیەکە سوود لە دەرسەکەت وەربگرێ پێش ئەوەی بابەتە زانستیەکەی بۆ باسکەی ئەدەبیەکەی بۆ باسکەی یەکەمجار دڵی بکەوە دڵ یەکەم جار هۆگری خۆتی بکە خۆشەویستی خۆتی بۆ دەرببڕە وەڵاهی دەرسەکەت لێ وەردەگرێ بە مادەی عیلم ئەو عەقڵە ناکرێتەوە تا دڵی ئینسان نەکەیەوە ها قورئان بە یەک وشە ئەوەمان پێ دەڵێ یا بنیە بەڕێوەبەری بەڕێز ئەگەر دەتەوێ مۆزەفەکانت کەسانی دڵسۆز و بەڕێز بن و ئیش و کارەکانت بە دڵ بکەن ڕێزیان لێ بگرە دڵیان بەلای خۆتا ڕاکێشە قورئانی پیرۆز فێرمان دەکا محمدی مستەفا صلی اللە علیه وسلم ئەو زاتەی کە سەروەری هەموو پێغەمبەرانە خوا پێی دەفەرمێ ولو كنت فظا غليظ القلب لانفضوا من حولك لە سوڕەتی ئالی عیمران ئایەتی 159 دا دەفەرمێ ئەی محمد صلی الله علیه وسلم تۆ بە ڕەحمەت و میهرەبانی خوا ئاوا دڵت نەرم بووە لەگەڵ ئەو خەڵکەدا و خوا زمانی شیرین کردووی ئەوە بە هی خوای بزانە خۆ ئەگەر بێت و فەضەن فەض لە زمانی عەرەبیدا بەو ئاوە دەوترێت کە لە ناو سکی حەیواندا لە ناو سکی حوشترایە کاتێ ئاویان لێ دەبڕا لەبەر ئەوەی نەمرن لە تینواندا و نەخنکێن حوشترەکەیان سەردەبڕی و کیسە ئاوەکەی ورگیان دەردێنا جا دەڵێن ئەو ئاوە بۆنی زۆر ناخۆشە تامی زۆر بۆگەنە بەس هەرەوەیە ئاوە و دەیخۆیتەوە قوڕگ نانوسێ و نامری فەز ئەوەیە وەڵاهی قورئان دەفەرمێ هی وا هەیە زمانی ئەوەندە زبرە دەڵێی ئاوی ناو ورگی حوشترە یعنی هەر گوێت لێ دەبێ بێزاری بۆنیان ناخۆشە قسەکان تامیان ناخۆشە ئەڵی بزمار لە دڵت دەدا بەس ناچاریش ئێبێ گوێی لێ بگری نەتبینیوە لە خەڵکانی واتان نەدیوە کە ئەو زمانی ئەوەندە زبرە ئەڵی بزمار بە دڵتا دەکوتێ کە قسە دەکا جا هەیە لەگەڵ منداڵەکانی خۆیان ئاوا قسە دەکا خوا فەرمووی ئەی محمد صلی اللە علیە وسلم ئاگات لێ بێ ئەگەر تۆ زمانت زبر بێ ڕووت تاڵ بێ دڵت ڕەق بێ لەنفەضوا دەپڕژێن پەرداخێکی شووشە بێنە لە بەرزیەوە بیخە خوارەوە بەسەر کاشی و چیمەنتۆکەدا چۆن هەر پارچەی بەلایەکا دەڕوا تەزبیحی کە بە هەودایەکەوەیە ئەو تەزبیحە هەوداکە بپچڕێنە دەنکی تەزبیحەکان هەر یەکەی بەلایەکا دەڕوا ئەو سەحابانە ئاوا لە دەورت دەپڕژێن. لێرەوە پێمان دەڵێ ئەی دایک و باوک ئەگەر زمانت شیرین نەبێ وەکو هەنجوین، ئەگەر ڕووت خۆش و زەردەخەنەت لەسەر لێوان نەبێ لەگەڵ منداڵەکانت، ئەگەر دڵت میهرەبان نەبێ منداڵەکانت ئاوا لە دەورت دەپڕژێن، گوێت لێ ناگرن.